آگری نوروزیان کرده و پال پشتی و پشتیوانیان با هزکانی پیشمرگا دو پات کرده. دکتر نجمدین کریم پارسگاری کرکوک لاوته اگداره اگان. پیشمرگا و شهیدان سرمشقی سرکوتنکان و دستکوتکانیش بخوینی بدی هاتون بویا همیشه سپاس گذاریانین. تأکیدیشی کرده و به کلویتی و یک روزی و دتوانن سرجم از تنگکان ببرنو تواوی خونه بدین هاتوکان بدی بینن. هاوشێوی شار و شارۆچکەکانی کوردستان لە کەرکووکیش پێشوازی لە جەژنی نەورۆز کراو لە سەر قەڵای دێرینی شارەکە ئاگری نەورۆز داگرسا لاوتێکشدا دکتۆر نەجمەدین کەریم رایگەیاند پێشمەرگە و شەهیدان سەرمەشقی سەرکەوتنەکانن و دەستکەوتەکانیش بەخوێن بەدی هاتون بۆیە هەمیشە سوپاسگوزاریانین و بەرخودانی سەرجەم و هێزانەشمان لەبیر دەبێت کە پارێزگاریان لە کەرکووک و کوردستان کرد هەروەک ڕۆڵی کەرکووچەکانی بەرز نرخان کە توانیان خۆڕاگر بن لە بەرامبەر دوژمنان و سڵیان لێنەکەنەوە کە کۆ ئەبینەوە لەم یادە پیرۆزەدا ئەمە ڕێزگرتنە یاد کردنەوەی ئەو شەهیدانەمانە کە ئەمڕۆ لەگەڵمانانین لەم ڕۆژەدا ئەو شەهیدانەیە کە بە خوێنی پاکتان ئەم ڕۆژەتان بۆ ئێمە هێناوەتە دی بۆ ئەوەی بتوانین خاکە جوانەکەمان بپارێزین زۆر سوپاس و دەستخۆشی لە خەڵکی کەرکووکی بەشەرەفەکەین کە توانیویانە بە خۆ ڕاگری بە قارەمانێتی بە هیچ شێوەیەک سڵ نەکەنەوە لە دوژمن کە زۆر جار هەوڵ ئەدا بیترسێنێ بۆ ئەوەی ئەم شارە بەجێ بهێڵێنێ بەجێ بهێڵن من لێرەدا دەستخۆشی لە هەموو هێزە ئەمنیەکانمان ئەکەین دەستخۆشی هەڵبەتە لە هێزی پێشمەرگە ئەو شەربانانەی ئەوانەی کەوا لە پارچەکانی تری کوردستانەوە هاتوو دەتە ئێرە شەهید بوون بریندار بوون سوپاسیان ئەکەین و ئێمە دەستخۆشی لە هێزەکانی دژە تێرۆر و ئاسایش و پۆلیس و هەموو ئەو کەسانەی کە بەشداری ئەکەن لە بەرگری لە خاکە پیرۆزەکەماندا پارێزگاری کەرکووک تەئکیدیشی کردەوە بە یەک هەڵوێستی و یەک ڕیزیەوە دەتوانن سەرجەم ئاستەنگەکان ببڕن و تەواوی خەونە بەدی نەهاتووەکان بەدی بێنن بۆیە ئێستا لە هەموو کاتێک زیاتر پێویستیان بە یەک ڕیزی کۆمەڵانی خەڵك و حەزب و لایەنە سیاسیەکانە ئەم دەستکەوتنانەی کە دەستمان کەوتووە بە خۆڕایی نەهاتووە بەڵكو بە خوێنی شەهیدانمانە بە یەکگرتووی ملەتەکەمانە بۆیە ئێمە لێرەدا جارێکی تر دووپاتی ئەکەینەوە نەک تەنها کوردی کەرکووک بەڵکو کوردی هەموو کوردستان بە هەموو لایەنەکانەوە بە هەموو نەتەوەکانەوە بە هەموو تایفەکان و حیزبەکانەوە ئەبێ زیاتر یەک دەست بین یەک گرتوو بووین بۆ ئەوەی بتوانین بگەین بە ئامانجی خۆمان بۆ مافی سەربەخۆیی ڕاستەقینە کەرکووچەکان لە پێشوازی سەری ساڵی کوردی و جەژنی نەورۆزدا ئەوەی لەبیریان بوو تەنها پێشمەرگەکان بوون کە ئێستا بوونەتە قەڵغانی پاراستنیان هەر بۆیە سڵاویان بۆ پێشمەرگە ناردوو وەک هەمیشەش پشتیوانی خۆیانیان بۆ دووپاتکردنەوە پیرۆز بێت لە هەموو گەلی کورد و بەتایبەتی لە گەلی کەرکووک یاخوا هەر سەرکەوتوو بن بەخۆشی بێ هەموو ساڵێک ئینشاءەڵا ساڵی داهاتوو ناوی حکومەتی هەرێمی کوردستان ئەبێ بە حکومەتێکی سەربەخۆ بۆ هەموو گەلی کورد و کوردستان ئێمە لە کەرکووکی کوردستانیەوە لەسەر قەڵای کوردستانەوە کە ئاڵای کوردستان هەموو قەڵاکەی شەکانۆچەوە دڵنیایان ئەکەینەوە کە پشتگیریان ئەکەین و بە هەموو شێوەیەک و ئەم سەرکەوتنانەی و ئەو خوێنبەخشینانەی پێشمەرگەکان بە فیڕۆ ناچێ کوردستان هەمیشە ئازاد دەبێت و هیچ کەسێک و هیچ داعش و هیچ کەسێکی تر ناتوانێ کوردستانمان لێ پارچە پارچە کات و یاخود لێمان بسێنێتەوە پیرۆزبایی لە کەسوکاری شەهیدان و هەموو پێشمەرگە بەڕێزەکان کە لە بەرەکانی جەنگان ئێستا بە کۆمەڵانی خەرکی کەرکووک بەگشتی و لە هەموو کەم ئەندامانی سەنگەر هەموو ئەو خەڵکە ماندوونە ناسانی کە ئەمڕۆ لە پێناو ئەم خاکەیە لە پێناو یەک ڕیزی یەک پارچەیی خاکی کوردستانە ئەمڕۆ خۆیان خوێنی خۆیان ئەکەن بە خەڵات بۆ پارێزگاری لە خاکی کوردستان پیرۆزبایی جەژنی نەورۆزتان یەکەم هیوای سەرکەوتن بۆ هەموو پێشمەرگەکان دەخوازم و لە شادی و خۆشی و سەرفرازیا بن ئینشاءەڵە بایی لە جەمی پێشمەرگەکەم لار هەموویان دەستیان ئەگرشم چایان ماچەکەم لە عومری خۆم دە ساڵیان ئەدەمێ هەموو کاتێک دوعای خێریان بۆکەم ئێمە بوانەوە بەشەرین ئێمە بوانەوە
أجين إما بوانا وتعاكينوا جشن نوروز لهمو بيشمركان بيروز دكام سلاو لو بيشمركان جشنان بيروز بيت إن شاء الله هر بسر قوتو إزدامين نو هر سر قوتو بن زور زور سلاو رزم هيا بو برا بيشمركان يا ربي هر سر قوتو بن أمسر وشول نميني إن شاء الله سر من بزا بساي بيشمركوا جاواز لا صالاني رابردو نوروزي أمسالي سر قلاي كركوك دو پیامی لخو گرتبو یکمیان پشتوانی کردنی پیشمرگو دوامیشان تحدا کردنی تیرورستان بو کمرامی گلاویان او بو زیان بگلو خاچی کردستان بگیننو دا جیری بکن الکود عزیز کانالی آسمانی کرکوک هر بابونه سرکوتنکانی هزی پیشمرگو جشنکانی آدارو نوروزو راپرینو دکتور نجم دین کریم پارزگاری کرکوک لاغرکی حسیره که شاری کرکوک آلای کردستانی حل کرد کللان دانشتوانی نوچکو آمده کربو باشان بمبستی زیاتر باگابون لدوخی نوچکا پارزگاری کرکوک بازاری حسیره که بسر کردو لنزی کوا لدوخی حولات یعنی پرسی هر بابونه و دانشتوانی گوندی متاری سر باقضای داقوق آلای کردستانی لنوان گوندی وحده و متاره دا حل کردو اما جان باو کرد که حل کردنی ام آلا سرکوتنو کردستانی بونی او نوچانیان سلمان هاوکات دانشتوانی گندکا پشتیوانی خوان با هزکانی پیشمرگا دوپات کردو که سرکوتنی گوریان تو مر کردو مترسیان لسر نوچکیان دور خستو توا هزکانی پیشمرگو گرلکانی پککار